ڕان دروست بووە مواممەەی لەکەن هەر ڕۆژە و بەشێوەیە مواممەەی لەکەن و ئێستاش ئەێ مۆمی گۆڕان بکوژێننەوە بەڵام خەون و خەیاڵیان خاوە چونکە ئێوە پشتگیری گۆڕانن پشتیوان بەخوای گەورە بە هیمەتی گەلەکەمان بەبێ پارە بەبێ دەسەڵات بەبێ چەک لە بەرامبەریان وەستاوین و ئەوەستینەوە و خەونی گۆڕانکاری ڕاستەقینە لە هەڵبژاردنەکانی داهاتوو بەدیێنین بەپی زۆربەی ڕاپرسیەکانی کە ئەمڕۆ بەدەستمان گەیشتووە گۆڕان لیستی یەکەمی کوردستانە داواتان لێکەم داوا لە هەموو خەڵکی کوردستان بکەن ڕۆژی دوانزەی پێنج سەر لە بەیانیەکەی زوو هەمویان بڕۆن بۆ سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەن بە کاندیدا ئازا و بوێرەکانی لیستی گۆڕان لەسەر تاسەری کوردستان هەر تەنها من کاندید نیم و هەر تەنها من کاندیدی باش نیم من خراپترین کاندیدی گۆڕانم هەموو کاندیدەکانی تر لە من ئازاتر و لە من بوێرتر و لە من شایانترن بۆ ئەوەی خەڵکی کوردستان دەنگیان باتێ هاوڵاتیانی خۆشەویستی کوردستان دانیشتن لە ماڵەوە و نەڕۆشتن و بەنجداری نەکردن لە دەنگدان و لە بەشداری نەکردن لە هەڵبژاردن هیچ لە دۆخی هەرێمی کوردستان ناگۆڕێ و هیچ لە دۆخی هەرێمی کوردستان لە بەغدا ناگۆڕێ ئەوە یەبێتە هۆی هێنانەکایی گۆڕانکاری و گۆڕینی ئەم دەسەڵاتە ستەمکارە لە هەرێمی کوردستان و گۆڕینی ئەم دەسەڵاتە گەندەڵکارە لە نوێنەرایەتیکردنی خەڵکی کوردستان لە بەغدا تەنها و تەنها دەنگەکانی ئێوەیە بە دەنگەکانتان ئەتوانن سزای گەندەڵکاران بدەن بە دەنگەکانتان ئەتوانن سزای ئەوانە بدەن سامانی سەر زەوی و ژێر زەوی هەرێمی کوردستانان تاڵان کردووە بە دەنگەکانتان ئەتوانن شکۆ بۆ هێزی پێشمەرگەی قارەمان گێڕنەوە کە ئەمانە کردوونیانەتە یەخسیری سیاسەتە کڵاوەکانیان